بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی الأذکاری ئیمامی نەوەوی کە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان، ئێمە گەیشتنە باسی تەحیات و شایەتومان تەشەهود. چەند ڕیوایەتێکمان باس کرد لە تەحیاتە کە چۆن ئینسانی موسڵمان تەحیات بخوێنێ، دواتریش هەندێک لە ئەحکامەکانمان باس کرد و باسی ڕیوایەتەکانمان کرد کامەی دروستە کامەی نادروستە، ئەسەحیان کامەیە، ئایا تەرتیب لە تەحیاتە واجبە یا واجب نییە؟ واتە واجبە هەر لە ئەوەڵە بڵێ التحیات لله، ئینجا شایەتومان بێنی، ئینجا سەلام بکەی لە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم، یان یەکەم جار سەلام ئەکەی لە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم و دوایی شایەتومان ئەیەنی چۆنە تەفسیلاتەکەی؟ ئەفەرمێ اما الترتیب اعلم ان الترتیب فی التشهد مستحب لیس بواجب، تەرتیبەکە یەک بە دوای یەکە بەم شێوازەی ئێمە ئەفەرمێ ئەمە سوننەتە واجب نییە، ئەگەر هەندێک کەلیمات پێش هەندێک کەلیمات کەوت ئەسڵ وەهایە لە مەزهەبا کە دروست بێ. ئیمامی شافعیش لە ئوممە فەرموویەتی فەرموویەتی نابێت، واتە ئەڕجەحی مەزهەب لای ئێمە مەزهەبی با بڵێن ئیمامی شافعی و زانایانی ئەم مەزهەبە فەرموویانە دروستە کە پێش و پاش بخرێ، بەڵام ئیمام خۆی بۆ خۆی لە ئوممە فەرموویەتی چۆن لەفزی فاتیحە دروست نییە یەک بە دوای یەکە ئەبێ بخوێنرێ، نابێ هیچ کەلیمەیە بخەیتە پێش کەلیمەیەکی ترەوە، فەرموویەتی ئەمیش دروست نییە تەحیات. بەڵام دەلیلمان چییە لەسەر ئەوەی کە دروستە هەندێک کەلیمات پێشکەوە؟ لە هەندێک ڕیوایەتە شایەتومانەکەی خستە پێش السلام علیک ایها النبی، لە هەندێک ڕیوایەتە السلام علیک ایها النبی خستە پێش شایەتومانەکەی، کەوابوو تەقدیم و تەئخیر تیایە، مەجالێکی تیایە. بەڵام سوڕەتی فاتیحە ئیمامی نەوەوی ئەفەرموێ بۆیە دروست نییە چونکە ئەوە قورئانە، ئایەتەکانی موعجیزەن، ئایەتەکانی قورئان موعجیزن، بە هیچ شێوازێ ناکرێت تەقدیم و تەئخیر تیایە بکرێ، بەڵام تەشەهود وەکو سوڕەت نییە، وەکو ئایەتی قورئان نییە، ئەکرێ پێش و پاشی تیا بکرێ و هەر جائیزیشە ئەگەر پێش و پاشی تیا کرایە کەسێ پێی لەبەر نەکرا. ئایا دروستە تەشەهود تەحیات بە غەیری زمانی عەرەبی بخوێنرێ؟ ئەفەرمێ بە هیچ شێوازێک دروست نییە، ئەو کەسەی توانای هەبێ بەسەر عەرەبیە نابێت، یان ئەو کەسەی کە تازە موسڵمان بووە ئەبێ هەوڵ بدا فێری تەحیات بێ بە زمانی عەرەبی، بەڵام ئەگەر هەر فێر نەبوو یان هەتا ئەو مودەی کە فێرە بێ بە زمانی عەرەبی ئەلەو بەینە دروستە، هەر وەکو لە تەکبیرەی ئیحرام و ئەوانە باسمان کردووە. ئایا تەحیات بە دەنگی بەرز بخوێنی یا بە دەنگی نزم؟ ئەفەرمێ سوننەت وایە بە دەنگی نزم تەحیات بخوێنرێ، هەموو ئیجماعی موسڵمانانی لەسەرە. فەرمایشتێکیشمان هەیە دەلیل لەسەر ئەمە ئەکا کە ئیبن مەسعود بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ من السنة أن يخفي التشهد، سوننەت وەهایە کە ئینسان بە دەنگی نزم تەحیات بخوێنێ. مادام فەرموویەتی من السنة عەبدوڵڵای کوڕی مەسعود کەوابوو لە پێغەمبەری خواوە صلی اللە علیه و آله وسلم بینیوێتی ئەگەر نەیئەفەرموو من السنة، چونکە سوننەت وشەی سوننەت لە زەمانی ئەوانە تەنها بۆ شتێ وتراوە کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم کردبێتی. هەر ئەمەشە کە مەذهەبی عامەتی موسڵمانان و محەدیثین و فوقەهای لەسەرە، هەموو ئەصحابی ئوصول و متکلمین و هەموویان. ئەی ئەگەر کەسێ بە دەنگی بەرز تەحیاتی خوێن ئایا نوێژەکەی بەتاڵ ئەبێتەوە؟ ئەفەرمێ ئەسڵ وایە نوێژەکەی بەتاڵ نابێتەوە بەڵام خیلافی سوننەتی کردووە وەکو سوننەت نەجوڵاوەتەوە. سەڵەواتدان لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە ناو تەحیاتەکانا سوننەتە. بزانە سەڵات لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە مەزهەبی خۆمانا واجبە لە تەحیاتی ئەخیرە، لە تەحیاتی کۆتایە واجبە ئینسان صلوات بە لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم. ئەی ئەگەر تەرکی کرد لە تەحیاتی ئەخیرە ئەفەرمێ دروست نییە نوێژەکەی دانامەزرێ. ولا تجب الصلاة على آل النبي صلى الله عليه وآله وسلم، بەڵام صلواتدان لەسەر ئالی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم واجب نییە، واتە صلواتدان لەسەر خودی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە تەحیاتی دووهەم و ئەخیرا واجبە، بەڵام تەحیات لەسەر ئالی ئەو واجب نییە. ئەی چۆن لەسەر ئالەکەی ئەو ئەفەرمێ بەڵکو سوننەتە؟ هەندێک لە ئەصحابیش وتویانە بەخوا لەسەر ئالیش واجبە، بەڵام ئەسڵ وەهایە واجب نییە. ئەی چۆن صەلەوات بدەین؟ ئەفضل صەلەوات ئەمەیە کە تۆ بڵێ اللهم صل علی محمد عبدک ورسولک النبی الأمی وعلى آل محمد وأزواجه وذريته. ئەم سەڵەواتە زۆر گەورەیە ئینسان بتوانێت لە تەحیاتا بیڵێ، چونکە تۆ سەڵەوات بۆ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەنێری، بۆ ئالی ئەو ئەنێری، بۆ خێزانەکانی ئەنێری، بۆ ذوریەتی ئەو ئەنێری. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد النبي الأمي وعلى آل محمد وأزواجه وذريته كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. ئەفەرمێ ئەفضل الصلوات لە دوای شایەتومانەوە لە ناو تەحیاتەکانتا ئەمەیە کە ئەم سەڵەواتە بڵێت. ئەم کەیفیەتە لە بوخاری و موسلیمە ڕیوایەت کراوە، هەندێک لە کەلیماتەکان لەوە چێت تیایان نەبێ، بەڵام لە ڕیوایەتی غەیری کەعبەوە ئەو کەلیماتانەش هەر هاتووە. کەوابوو واجب لەسەر تۆ واجبەکە چەنێکە کە وتمان لە مەزهەبا ئەڵێن واجبە، واجبەکە چەنێکە بڵێ اللهم صل علی النبی. ئەم چەند کەلیمەیە واجبە تۆ ئیلا ئەبێ لە تەحیاتەکەتا هەبێ ئەگەرنا نوێژەکە بەتاڵ ئەبێتەوە، یا بڵێ صلی اللە علی محمد. یان بڵێ صلی اللە علی رسوله یان صلی اللە علی النبی هەر شێوازێ لەم شێوازانە بێ دروستە. وەجهێکیش هەیە ئەڵێ ئیلا ئەبێ بڵێ اللهم صلی، اللهم صلی دروستە، صلی اللە دروست نییە. ئەوەش ڕەئیەکە، هەموو ڕەئیەکان مهم ئەکرێ کاریان پێ بکا ئینسان بە تایبەتی بۆ چێژ وەرگرتن لە عیبادەتەکانی. ئەتوانی بڵێ وصلی اللە علی احمد یان بڵێ صلی اللە علیه واللە اعلم خواش باشتر ئەزانێ بەڵام وشەی علیه بە ضمیر لە مەزهەبی خۆمانا زۆر باسی کراوە ئەبێ ناوی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم بە ئاشکرا بێنی بە ضمیر بۆی نەگێڕیتەوە. لە تەحیاتی یەکەما ئایا صەڵەوات واجبە؟ ئەفەرمێ نەخێر واجب نییە بەبێ خیلاف بەڵکو سوننەتە صەڵەوات بدەی ئەوەش دوو قەولن ئەسەحیان ئەوەیە کەوا سوننەتە لە تەحیاتی یەکەما صەڵەوات بدەی بەڵام واجبە لە تەحیاتی دووهەما صەڵەوات بدەی. ئەی صەڵەوات لەسەر ئال و ئەصحاب ئایا سوننەتە؟ ئەفەرمێ لە تەحیاتی یەکەما سوننەت نییە هەر تەنها ئەڵێ اللهم صل علی محمد نابێت درێژی کەیتەوە تەحیاتی یەکەمیان. قیلێک وتوێتی لەسەر ئەویش سوننەتە بەڵام ئەسڵ وایە سوننەت نییە. لە دوعای لە تەحیاتی یەکەما سوننەت نییە لە دوای تەحیاتەکە دوعا بکەی. ئەوە لە تەحیاتی دووهەمایە کە سوننەتە ئینسان دوعای زۆر بکات لە دوای تەحیاتی دووهەم. دواتر بە تەفسیل و بە درێژی لە ڕوایەتەکان ئاینە خزمەتان دەرسەکانی ترا باسی ئەکەین کە کام دوعایانە ئینسان بخوێنێ سوننەتە و کام دوعایانە باشن. داوامان لە زاتی پاکی پەروەردگار ئەم کتێبە بێتە نور و ڕووناکی بۆ ناو گۆڕەکانمان. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەم کەلیماتانەمان لێ قەبوڵ کە بیکەرە چرایەکی ڕۆشن دنیامان ئاخیرەتمانی پێ ڕۆشن کەرەوە یا رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە و مۆفەق بن ان شاء الله.